سڵاوتان لەبێ هاوڕێیان، لە ڤیدیۆیەکی نوێی یوتوب گەڕامەوە لاتان. هیوادارم زۆر زۆر باش بن. ئەم ڤیدیۆی کە ئێستای بینن، ماوەیەکی زۆر زۆرە چاوەڕێی خۆم ئەکەم کە دەست بکەم بە یوتوب، بۆی ڕۆژە لە ڕۆژان بێ ئەم ڤیدیۆیە دروست کەم. ڤیدیۆکەشمان دەربارەی چییە؟ دەربارەی سان دیێگۆ کۆمیک کۆنە کە پانڵی مارڤڵی تا نمایش کرا و چەندین فیلم و هەواڵی نوێیان ڕاگەیان لێەوە. سان دیێگۆ کۆمیک کۆن چییە؟ ئەمە event ێکی گەورەیە، هەموو ساڵێک ئەکرێ. ئیتر هەرچی فیلم و زنجیرەی تایبەت بە کۆمیکەکان بێ یاخود لە کتێبەکانەوە وەرگیرابێ لەوێ ئاشکرا ئەکرێن و cast ەکان لەوێ ئامادە بن. ئیتر بۆ نمونە جەماعەتی The Boys ی تایە، Walking Dead ی تایە، مارڤڵی تایە، دیسی تایە، هەمویان لێەوە بەرهەمە نوێەکانیان ڕاگەیەن و یەکێکە لە گەورەترین event ەکان لە ئەمریکا. جا من ماوەیەکی زۆر زۆرە پۆست لەسەر کۆمیک کۆنەکەم، ئەتوانم بڵێم لە مناڵیەوە هەموو ساڵەکان پۆستم لەسەر کردووە کە بە graphic design و text بووە و هاشتاگی تایبەتی خۆم هەبوو، هەروەکو ڤیدیۆی کە ئێستا لەسەر شاشەکە دەرەکەوێ. ماوەیەکی زۆر زۆرە لەگەڵم هەواڵانەیان ڕۆم، بەڵام ئەم جارە شتەکە بۆ من زۆر جیاوازە و زۆر دڵخۆشم کە ئەتوانم بە ڤیدۆ باسی ئەو شتانەتان بۆ بکەم و زانیارەکانی خۆمتان پێشکەش بکەم. جا پانێڵی ئەم ساڵی مارڤڵ لە کۆمیک کۆن چەندین هەواڵی گرنگی تیا بوو دەربارەی فیلمی فانتاستیک فۆر، ثەندەربۆڵتس و دوو بەشە نوێکەی ئاڤنجەرس و ڕاگەیاندنی دۆکتەر دووم. و یەکێ لە هەواڵە گرنگەکان کە پێم خۆشە یەکسەر لەمەوە دەست پێکەین، ئەویش ئەوەیە کە دوو براکەی ڕوسۆیان گەڕاندەوە بۆ ئەوەی کە ببن بە دەرهێنەری بەشی پێنجەم و بەشی شەشەمی فیلمی ئاڤنجەرس. دوو براکەی ڕوسۆ لە جیهانی مارڤڵ تا ئێستا کاری دەرهێنەرایەتیان بۆ فیلمی کاپتن ئەمریکا The Winter Soldier کردووە لەگەڵ کاپتن ئەمریکا Civil War و دواتر ئاڤنجەرس ئیندگەیم و ئاڤنجەرس ئینفینیتی وۆر کە بە دوو گەورەترین فیلمی جیهانی سینەمایی مارڤڵ دانرێ. ئەم دوو دەرهێنەرە کاری دەرهێناریان بۆ کردووە و هەردووشیان بران، ئەنثنی ڕوسۆ و جۆ ڕوسۆیان ناوە، کە پێم وابێت زۆربەتان ئەیان ناسن، لەبەروی دوای ئەو فیلمانەی بۆ مارڤڵیان کرد ناوبانگێکی زۆر باشیان پیا کرد. و من ئێستا زۆر زۆر خۆشحاڵم کە ئەم دوو کەسیان گەڕانەوەتەوە بۆ ئەوەی کە کاری دەرهێنان بۆ فیلمی ئاڤنجەرسی پێنجەم و شەشەم کەن، لەبەری بەڕاستی فیلمێک کە ئەو هەموو کارەکتەری تیا کۆ ببێتەوە بەڕای من تەنها بەم دوو دەرهێنەرە کۆنترۆڵەکرێ و بڕوا ناکەم هیچ دەرهێنەرێکە بتوانێ ئەو شتە کۆنترۆڵکە، چونکە فیلمی ئاڤنجەر سێکرێت وۆرس و ئاڤنجەر دوومزدەی کە ئەمڕۆ ڕایانگەیان، ئەم دوو فیلمە کارەکتەری زیاتری تیا بێ لە چاو ئاڤنجەرس ئیندگەیم و ئینفینیتی وۆرە. ئەنجا جەماعەت، لێرە بابەتێکی گرنگ باسەکەین، ئەویش ئەوەیە کە دوو ساڵ پێش ئێستا فیلمی ئاڤنجەر سێکرێت وۆرس لەگەڵ ئاڤنجەرسی پێنجا کە ڕاگەیەنران، ئاڤنجەرسی پێنج ناوێکی کەی هەبوو، ناوی ئاڤنجەرس The Kang Dynasty بوو. و بۆچی ئەمڕۆ ناوەکەیان گۆڕی و ناویان نا ئاڤنجەرس دوومزدەی؟ بۆ ئەوانەی کە ئاگادار نین، خۆی پێشتر وا بڕیار بوو کە ئەم فیلمانی ئاڤنجەرس بە تایبەت بەشی پێنجەم لەسەر بابەتی کانگ بڕوا، هەروەکو لە ماوەی پێشووترا بینیومانە لە فیلم و زنجیرەکانی قۆناغی پێنجەمی مارڤڵا کانگ کارەکتەرێکی زۆر باش بوو و زۆربەی ڕووداوەکان لەسەر ئەو ئەڕۆیشت و فیلمی ئاڤنجەرسی پێنج تایبەت بەو کرابوو. بەڵام هۆکاری ناوگۆڕینەکەی ئەوەیە کە لە ژیانی ڕاستیە ئەو ئەکتەری کە ڕۆڵی کانگی بەرجەستە کرد، جۆنەثن مەیجەرز، لە ژیانی ڕاستیە تووشی چەند کێشەیەک بۆوە، بەو هۆکارەش مارڤڵ جۆنەسن مەیجەرسیان لە ڕۆڵی کانگ لایە و recast یان نەکردەوە و گۆڕیان بە تەواوەتی چیرۆکی فیلمەکەیان گۆڕی بە دوومزدەی کە دەربارەی کارەکتەری دۆکتەر دوومە. دۆکتەر دوومیش یەکێکە لە گرنگترین و زیرەکترین و بەقوەترین خراپەکارەکانی جیهانی سینەمایی مارڤڵ. هۆکاری ئەم گۆڕانکاریە گەورەیە و دەرکردنی جۆنەثن مەیجەرز لە ڕۆڵی کانگ بۆ ئەوە ئەگەڕێتەوە کە لە دادگا شکات لە جۆنەثن کرابوو لەلایەن هاوڕێ کچەکەیەوە کە گوایە جۆنەثن ئەزێتی یاوە و ئەم هەواڵە زۆر زۆر بڵاو بۆوە و ماوەیەکی زۆر میدیاکانی بەخۆیەوە سەرقاڵ کرد. دواتر ڤیدۆش بڵاو بۆ کە ئەسڵەن ئەو کەسەی کە لە دەستی کچەکە ڕاکات جۆنەسن مەیجەرسە نەک جۆنەثن بچێ بەوا بکێشێت و لێی بات، بەڵام لە دادگایەکەدا هاوڕێ کچەکەی جۆنەثن براوە بوو، هەر بۆیە مارڤڵیش بێ ئەوەی کە بیر بکاتەوە یەکسەر جۆنەثن مەیجەرسی لە ڕۆڵەکەی دەرکرد و بە تەواوەتی چیرۆکی جیهانەکەی گۆڕی لە کانگەوە بۆ دۆکتەر دووم. ئنجا وەرن با باسی ڕووداوە زۆر زۆر گرنگەکەی ئەم پانێڵە بکەین، ئەویش ئەوە بوو کە ئەکتەرەکەی دۆکتەر دوومیان ڕاگەیان. وەرن پێکەوە با بینەری ڤیدۆکە بین ئەنجا باسیەکەین. سەیری reaction ی خەڵک کەن کاتی ڕاگەیاندنی ئەو ئەکتەرەی کە ڕۆڵی دۆکتەر دووم بەرجەستە ئەکات. As proof of the unimaginable possibilities in the Marvel multi-universe, we give you the one person who could play Victor Von Doom. Robert Downey Jr. Watch. It's already dead. بەڵێ جەماعەت، بە فەرمی ئەستێرەی بەناوبانگ و خاوەنی خەڵاتی ئۆسکار ڕۆبەرت داونی جونیەر گەڕایەوە جیهانی سینەمای مارڤڵ، بەڵام ئەم جارە بە ڕۆڵی ئایرۆن مان نا، بە ڕۆڵی یەکێک لە گەورەترین خراپەکارەکانی مێژووی کۆمیکی مارڤڵ، دۆکتەر دووم. جا ئەم ڕووداوە فانەکانی کردوە بە دوو بەشەوە، بەشێکی زۆر بە دڵیانە، بەشێکی دیکە بە دڵیان نییە، چونکە لە بابەتەکە تێنەگەیشتوون. بۆیە ئێوە وەرن با من تێتان بگەیەنم کە چۆن ئەم شتە ئەکرێ ڕووبا. تۆنی ستارک لە لایەکەوە ئێمە بینیومانە ئایرۆن مان و ڕزگارکەری جیهانە، چۆن ئەکرێ بیبینین تۆنی ستارک ببێ بە خراپەکارێکی گەورە و ڕوخێنەری جیهان؟ وەرن با بۆتان باس کەم ئێوە پێش عالەم بیزانن. هەروەکە زانین ئێستا جیهانی سینەمای مارڤڵ لە قۆناغی multiverse saga یە، واتە لە multiverse ین universe یکە هەیە کارەکتەریکە لە universe یکەوەێتەوە جیهانەکەی ئێمە، بۆ نمونە لە فیلمی دۆکتەر سترێنج in the Multiverse of Madness ا بینیمان، لە زنجیرەی لۆکیا بینیمان، لە سپایدەرمان No Way Home ا بینیمان کە ئەمە هەمووی تێکەڵبوون و وێرانبوونی multiverse ە، بۆیە توانیمان سپایدەرمانەکەی تۆبی و ئەندرو لەگەڵ تۆما ببینینەوە. وەرن با بە نمونەیەکی بچووکیش بۆتان ڕوون بکەمەوە، هیوادارم بەمەیان بتوان باشتر لێی تێبگەن. بۆ نمونە ژیارمان هەیە، خۆم ئێستا من لە جیهانەکەی ئێوەیە کەسێکم باسی فیلم و زنجیرە ئەکەم و لە بەشی بزنس ئەخوێنم، تەمەنم 24 ساڵە. باشە ئەمە من لە جیهانەکەی ئێوە، بەڵام لەوانەیە ژیارێکی کە هەبێ لە universe ێکی کە تۆ بۆسنەوە بۆتان باسەکەم ئاوا ئەمە fictional ە، هەمووی خەیاڵیە بۆی کە لە شتەکانی مارڤڵ تێبگەن. باسی شتیکە ناکەین. بۆ نمونە ژیارێکی کەمان هەیە لە جیهانێکی کە لەوانەیە لەوێ تەمەنی چوزانم 30 ساڵ بێ و دکتۆر بێت، یان لە جیاتیوێکە باسی فیلم کە شێف بێت. ئیتر بەڵێ ئەمە نمونەیەکە. نمونەیەکی کەمان هەیە کاکە لەوانەیە لە جیهانێکە ژیارێکمان هەبێ مامۆستا بێ، لەوانەیە ژیارێکمان هەبێ پیاوکوژ بێ، لەوانەیە ژیارێکمان هەبێ ئەکتەرێکی بەناوبان بێ لە تاڵانی پارەیە بەشداری کردبێ. ئەمە بابەتی universe و multiverse ە و تۆنی ستارکیش بەم شێوەیە ئەگەڕێتەوە. ئەمەی کە ئەیبینین ئێمە لە جیهانەکەی ئێمە تۆنی ستارک ئایرن مان بووە، بەڵام ئەمەیان کەیەتە ناوەوە بە ڕۆڵی دۆکتەر دووم تۆنی ستارکە لە جیهانێکی کەیە، تۆنی ستارک لە جیهانێکی کەوە دۆکتەر دوومە خراپەکارە، یاخود لەوانەیە تۆنی ستارکی جیهانەکەی خۆیانی کوشتبێ face و چۆنەڵی نازناو و هینەکەی ئەوی وەرگرتبێ title ەکەی ئەو. بۆیە جەماعەت سەر لە خۆتان تێک مەیەن، شتەکە بەم شێوەیە ئاسانە و فکرێکی زۆر جوانی تیایە، دڵنیابن لەوە ینا ڕوسۆ Brothers لە خۆیانەوە شت ناکەن، ئەو دوو برایە زۆر زیرەکن، لە مناڵیەوە لەگەڵ کۆمیکا ڕۆیشتوون، خوێنەری کۆمیکن و فیلمی باشیان هەیە و شارەزان لە بەرهەمێنانی فیلمی کۆمیکا، نمونەی گەورەش Avengers Infinity War و Endgame ە، بۆیە لێیان مەترسن، ڕاستە ئەم شتە ریسکە، بەڵام من دڵنیاتانەکەمەوە ڕوسۆ Brothers لە سەرکەوتنی ئەم فیلمە دڵنیان و دڵنیابن ئەو فیلمەش 2 ملیاریکەیان بۆ پەیا ئەکات. ئینجا جەماعەت ئەم چیرۆکانەی کە من بۆتان باس ئەکەم ئەتوانین ئیتر بڵێین theory یە، لەبەرەوەی ئێمە هێشتا 100% نازانین چیرۆکی دەرکەوتنی دۆکتەر دووم و Avengers Doomsday و Secret Wars ەکەی کە ڕوسۆ Brothers دروستیەکەن چییە، بۆیە بۆ ئێمە زۆر خۆشە بێ وەکو فانەکان ئەتوانین ئەگەر دانێین theory دانێین زۆر قسە هەیە بیکەین. بۆیە من شتێکی کەشتان پێڵێم ئەویش ئەوەیە کە ئەو ڕووداوەی کە ئەمڕۆ ڕوویە ڕۆبەرت داونی جونیەریان هێنایەوە بۆ ئەوەی کە ڕۆڵی دۆکتەر دووم بەرجەستە بکات لە جیهانی سینەمای مارڤڵا، ئەتوانین theory یەکی دیکەی بۆ دانێین ئەویش ئەوەیە کە ئەمانگەڕێنێتەوە بۆ کۆمیکێکی مارڤڵ کە دروست کراوە بە ناوی Infamous Iron Man کە لەو کۆمیکەیە تۆنی ستارک مردووە وەکو جیهانەکەی خۆمان کە ئێستا جیهانی سینەمای مارڤڵی تیایە، لە کۆمیکەکەشا بەو شێوەیە تۆنی ستارک مردووە، دۆکتەر دووم یەت شێوەی ئەو وەرەگرێ و جلەکانی ئایرن مان ئەکا بە جلی خۆی، واتا دۆکتەر دوومێک دەرەکەوێت بە جلی ئایرن مانەوە بەڵام هەر خراپەکارە، ئەکرێت چیرۆکی دۆکتەر دوومەکەی یەتە ناو سینەماشەوە بەو شێوەیە بێ. تخوا حاڵە دەست خۆش کارەبا بڕا. جوانیشە light ەکە. جایتر کارەبا جەوەکەی تێگیا بۆ خۆم بگەرم بووم باسی دۆکتەر دووم و ئاڤنجەرسی پێنج و شەشم بۆکردن و جەوەکەی تێگیا بەڵام لە شوا بووین. ئەنجایتر ئەکرێ ئەو چیرۆکە بێ یان ئەکرێ هەزارەها چیرۆکی کە بێ لەبەرەوەی فیلمی Avengers Secret Wars کە پێشەوەی بکرێ بە فیلم چەند کۆمیکێکی هەیە، جەماعەتێک کۆمیکی زۆر زۆری هەیە کە هەریەکە و چیرۆکێکی هەیە، بۆیە ئێمە ناتوانین بزانین دەقا و دەق چیرۆکەکە لە کامەوە وەرەگرن، بەڵام توانین هەنێ زانیاری هەیە کە گشتین ئەوانە بزانین. هەوڵێن ڤیدیۆی تایبەت لەسەر Avengers Secret Wars کەین، بەڵام جارێ ئەو بابەتەکەی ئێمە نییە. ئەمڕۆ باسی پانێڵەکەی مارڤڵەکەین لە سان دیێگۆ کۆمیک کۆن. ئیتر ئێوەش لە کۆمێنتا ڕای خۆتان بۆ بنووسن، بەڕای ئێوە چیرۆکی دۆکتەر دوومەکەی ناو جیهانی سینەمایی مارڤڵ چۆنە بێ؟ بەو شێوەیە بێ کە باسم کرد وتم لە یەکێک لە کۆمیکەکانا هەیە بەناوی Infamous Iron Man. یاخود بە شێوەی universe ەکە بێ کە ئەمە تۆنی ستارکی universe ێکی کێ؟ ڕای خۆتان یان هەر فکرێک theory یەکتان هەیە لە comment ا بینوسن، لەمەوە مناقەشە دروستە بێ. خۆشیەکەی مارڤڵ ئەوەیە. جا لێرەوە دوو پرسیاری گرنگمان بۆ دروستە بێ، یەکیان ئەوەیە کە دڵنیام لە مێشکی هەمووتانا هەیە، ئایا ئەکرێت جارێکی دیکە ڕۆبەرت داونی جونیەر لە ڕۆڵی ئایرن مان ببینینەوە لە کاتێکا ساڵیان بژاردووە بۆ ڕۆڵی دۆکتەر دوم؟ وەڵامەکەی دڵخۆشکەرە، من پێتان ئەڵێم بەڵێ، بەپێی comic ەکانی سێکرێت وۆرز بێ ئەبێت جارێکی کە ڕۆبەرت داونی جونیەر لە ڕۆڵی ئایرن مان ببینینەوە. وە جیاواز لەوە هەر بیەنە بەر چاوی خۆتان مەوزوعەکە وەکو وتمان ئێستا لە multiverse saga یە، بۆیە ئەکرێ زۆر شت ڕووبا، ئەکرێ تۆنی ستارکی جیانەکانی کە ببینین کە ئایرۆن مانی بەهێزترن، ئایرۆن مانێکی تر بن. بۆیە هاوڕێیان ئەو شتە بخەنە مێشکی خۆتانەوە، مادام مەوزوع وترا multiverse ە و universe ی دیکەی تیایە، ئەگەری ڕوودانی هەموو شتێک هەیە، هەموو شتێک. ئەکرێ تۆنی ستارکمان پیشانن بە جلی کاپتن ئەمریکاوە، یعنی بۆیە چاوەڕێ بن. ئەبێ لە سێکرێت وۆرسا بەڕای من ئەبێ ئایرۆن مان ببینینەوە. وە theory یەکیشم هەیە، what if، چی ئەگەر ئایرۆن مانەکەی خۆمان یاخود ئایرۆن مانێکی تۆنی ستارک ڕووبەڕووی دۆکتەر دوومەکەی بکەنەوە کە هەر دەموچاوی تۆنی ستارکی پێوە؟ یعنی ئەمەش فکرێکی جوانە. بۆیە وتم ئێمە story یە تەواوەتیەکە، چیرۆکە تەواوەتیەکە نازانین، ئەتوانین بەدڵی خۆمان theory دانین، پێشبینی دانین، ڕای خۆمان بڵین، چیرۆک بڵین. ئێوەش لە comment ا ڕای خۆتان بنووسن. و پرسیاری دووەمی گرنگ ئەوەیە کە دۆکتەر دووم کێ؟ وەرن با بۆتان باسکەم دۆکتەر دووم کێیە و هێزەکانی چییە. ڤیکتۆر ڤۆن دووم کە زانایەکی ئەوروپی ئەمریکییە زۆر زۆر زیرەکە، توانایەکی بەهێزی هەیە لە بواری زانستا، ئەو حەزەی کە بۆ هێز هەیەتی و ئەو زیرەکیەی کە لە زانستا هەیەتی ئەیگەیەنێ بەم ڕۆژە و دەیکات بە کارەکتەری دۆکتەر دووم کە یەکێکە لە بەهێزترین کارەکتەرە خراپەکارەکانی جیهانی مارڤڵ. جا ئیتر بەڕاستی ئەوەنە هێزی هەیە کە بەدەم ناوترێ، هەر بۆیە لێرەیا بۆم نووسیون کە زیاتر لە 20 هێزەکە هەمووی بخوێننەوە، ڤیدۆکە بۆستێنن بزانن کە کارەکتەرێکی چەند بەهێزە. ئەجا جەماعەت هەر وەکو وتیشمان ئەگەری زۆر هەیە خۆتان مارڤڵە ناسن کە بینەران بە هەڵەیە ئەبا بۆ ئەوەی کە شتیان لێ spoil نەبێ. زۆر کەس ئەبینم لە comment ا ڕەخنە لەوە ئەگرن ئەڵێن چۆن ئەبێ ئایرۆن مان ئەکتەرەکەی بێننەوە لە کاتێکا superhero بۆ ئەکتەرە بێننەوە بیکەن بە villain و بەم شێوەیە شتەکە بگۆڕن و ئێمە 10 ساڵ لەگەڵ ژیاوین کەسێکی باش بۆ چۆنە بێ خراپەکار بێ. بۆ ئەم comment انەیان بۆوانی کە ئەڵێن ئەمەی کە کردیان غەڵەتە، با پێتان بڵێم شتێکی زۆر گەورە لەم مەوزوعەیە هەیە کە ئێمە هێشتا نایزانین و پێمان نەوتراوە و ناشی زانین تاو کاتێک کە فیلمەکە بینین تر plot twist ێکی تیا بێ. لەو کاتە لەوانەیە ئەکتەرێکی کە دەرکەوێت کە ڕۆڵی سەرەکی دووم بەرجەستە بکە، ئەوەی ڕۆبەرت داونی جونیۆر تەنها variant ێک بێ، وەکو ئەوەی کە باسمان کرد لە universe ێکی کەوە بێ، شتێکی لەو شێوەیە و کەسێکی کە هەبێ ڕۆڵی دۆکتەر دووم بەرجەستە بکە. جا حەزەکەم شتێکیشتان بۆ باسکەم، ماوەیە پێش ئێستا بە تایبەت ئەو کاتێک کە ئۆپنهایمەر چەند خەڵاتێکی ئۆسکاری برد، دەنگۆیەکی زۆر بەهێز بڵاو بۆ کە کیلیان مێرفی ڕۆڵی دۆکتەر دووم وەرگێ لە فیلمەکانی ئاڤنجەرز بێ یاخود هەر فیلمێکە دۆکتەر دوومی تیا دەرکەوێ. دەنگۆیەکی زۆر زۆر بەهێز بوو، بەڵام ئەم شتەی ڕۆبەرت داونی جونیەر شتێکی زۆر لە پڕ بوو. ئەنجا هەر وەکو زنجیرەکەی مارڤڵ ئەڵێ what if کیلیان مێرفیش هەر وەکو دووم دەرکەوێ، بەڵام بە شێوازێکی کە جارێ ئێمە نازانین plot twist ەکە چییە. ڕوسۆ برازەرز دوو دەرهێنەری زۆر زۆر زیرەکن، دڵنیام فێڵێکمان لێکراوە و ئەم ماستە مویەکی تایە، شتێک ڕوویە کە ئێمە نایزانین. تر هەرچیەک بێ ئەو کاتە زۆرمان بەدڵە بێت. ئەنجا یەکێکی دیکە لە بابەتە گرنگەکانی ئەم panel ەی مارڤڵ کە گرنگیەکی زۆری پێدرا ئەویش فیلمی The Fantastic Four بوو. لە panel ەکەیان ناوەکەیان گۆڕی بۆ The Fantastic Four First Steps، واتە هەنگاوەکانی یەکەمی فانتاستیک فۆر، کە دڵنیام زۆربەتان ئەزانن فانتاستیک فۆر کام جەماعەتەن و پێشتر فیلمەکانیتان بینیوە، بە تایبەت و دوو بەشە کۆنی کە کۆن فۆکس دروستی کرد کە دوو فیلمی سەرکەوتوو بوون و هەمومان لە مناڵیەوە کە بینەری بووین تا ئێستا لە ناخمانە ماوەتەوە و لە بیرمانە و بیریشیانەکەین. بەجدی فیلمێکی زۆر تایبەت بوو کاتەکە بینیمان. بەڵام ئەمەی کە ئێستای بینین ئەمە فانتاستیک فۆڕی جیهانی سینەمایی مارڤڵە، واتە ئەوەی کە کۆن فۆکس دروستیە کرد ئەوە وایان لێکردووە بەحساب ئێستا سەر بە universe ێکی کەیە. و بۆچی مارڤڵ کۆن نەیەتوانی فانتاستیک فۆر دروستکە ئەو کارەکتەرانە لەگەڵ ئاڤنجەرسەکانە بەکاربێنێ؟ لەبەرەوەی copyright ی ئەم کارەکتەرانە وەختی خۆی مارڤڵ فرۆشتوی بە کۆمپانیای فۆکس و دواتر کۆمپانیای دیزنی کە خاوەنی مارڤڵە چی کرد بۆی کارەکتەرەکان بێنێتەوە بۆ ئێمە؟ چوو هەموو فۆکسی کڕیەوە بە ستۆدیۆ و کەناڵ و دار و بەردەوە بۆی کە کارەکتەری فانتاستیک فۆر، کارەکتەرەکانی ئێکسمێن لەگەڵ دێدپوڵ بێنێتەوە جیهانەکەی خۆمان. وەکو ئێستا کە ئەیبینین فیلمی دێدپوڵ ئان وۆڵڤرینیان دروست کردووە و لە جیهانی سینەمای مارڤڵە. تر شتەکە تۆزێ ها ئاڵۆزە، بەڵام من هەوڵێم بەخوا بە ئاسانی بۆتان باسکەم، بەس هیوادارم لێم تێبگەن، چونکە بەجدی کە تێگەیت و کە سەیری فیلمەکانی مارڤڵەکەی. شتێکی زۆر خۆشە و زۆر زۆر چێژی لێ بینی کە ئاوا لەگەڵی ئاڕۆی. بۆیە ئێوە زۆر دڵن ئاو بۆتان ڕوونەکەمەوە خەمتان نەبێت. جا دایمە وایە لە Comic Con ئەو کەسانی کە لەوێ ئامادەن لە هۆڵەکەیان شتی تایبەتیان پیشانێن، teaser یان پیشانێن، trailer یان پیشانێن. بۆیە ئەو خەڵکەی کە لەوێ ئامادەبوون teaser ێکی Fantastic Four یان بینیوە کە منیش بینیومە، بەس نامێ بۆتان دانێم لە ترسی copyright، لەبری مارڤڵ خۆی بڵاوی نەکرۆتەوە copyright لەو کەسانیان کە پۆستیەکەن. بەڵام هەوڵێم چەند ڕسمێکی دیمەنەکانتان بۆ دانێم کە ئەکتەرەکانی تیا دەرکەوتون، پێدرۆ پاسکالی تیا دەرکەوتووە و فیلمەکەی Fantastic Four باسی ساڵی شەستەکانەکە، ساڵی شەستەکانی تر، 64، 65، ئەمە بەپێی قسەی cast ەکەی بێ و بەپێ و جلوبەرگەی کە لەبەریانەیە. و لە دیمەنەکەیە کە پیشانی بینەرانیان ناوە، تۆزێکە ڕسمەکەیتان بۆ دانێم، گالاکتس دەرکەوتووە کە خراپەکارێکی زۆر مهمی جیهانی سینەمای مارڤڵە و سایزێکی زۆر زۆر گەورەی هەیە. بەڵێ جەماعەت، ئەمە وێنەکانە کە هەر لە وێنەکانەوە یەکسەر دیارە فیلمەکە فیلمێکی کلاسیکە و جیاواز لەوە ئەم فیلمە ماوەی چەند ڕۆژێکە کارەکانی وێنەگرتنی دەستی پێکرد و ئەو دیمەنانە بە ماوەی هەفتەیەک بۆ San Diego Comic Con دروست کراوە. و خۆی ئەمە وەکو باسمان کرد ڤیدۆیە، بەڵام ناتوانین لێرە داینین لەبەر copyright. لە کۆتایی ئەوەش گالاکتس. جا شتێکی زۆر زۆر جوانیشیان پیشان هەر لەوێ لەبەر چاوی خەڵکە سەیارەیەکی فڕیو بوو کە سەیارەکەی جەماعەتی Fantastic Four ە، بۆ خۆی لە هۆڵەکەی هاتوچۆیە کرد کە بەجدی زۆر جوان بوو. و جیاواز لەوە ئەتوانم کورتەیەکی چیرۆکەکەیتان پێ بڵێم، جارێ لە سایاسە دیاری نەکراوە و چۆنەڵی باس نەکراوە، بەڵام ئەمە کورتەیەکی چیرۆکەکەیە کە leak کراوە. ئەویش ئەوەیە باس لەوەکە جەماعەتی Fantastic Four جیهانەکەیان لەلایەن گالاکتسەوە وێرانەکرێ، universe ەکەی ئەوان، بۆیە یەنە ناو universe ەکەی ئێمەوە، جیهانی ئێمە کە جیهانەکەی مارڤڵە، یەنە ئەوێ و داوای یارمەتیەکەنی تر. لەوێەوە فیلمی Doomsday و Secret Wars وانە دروستە بێ. و جیاواز لەوە هەواڵێکی گرنگ هەر لەسەر جەماعەتی Fantastic Four ئەوەیە کە ئەمانیش لە فیلمی Avengers Doomsday و لە Avengers Secret Wars ا ڕۆڵی گەورەیانە بێ کە بەجدی زۆر دڵخۆشکەرە. و ئەم فیلمە لە 25 حوتی ساڵی 2025 لە سینەماکانی جیهان نمایش ئەکرێ. جیاواز لەوە ئەوەی کە حەزەکەم پێتان بڵێم، کارەکتەری دۆکتەر دووم ئەگەر بیرتان بێ لە Fantastic Four ە گەورەکانە دەرکەوتووە. و بەڵێ، دۆکتەر دووم خۆی کارەکتەری خراپەکاری سەرەکی Fantastic Four ەکانە، بەڵام لەم فیلمەیانە گالاکتۆس خراپەکاری سەرەکیە بێ بۆ Fantastic Four ەکان. و بەڕای من دۆکتەر دووم ئەبێ cameo یەک، دەرکەوتنێک یاخود لە credit scene ێکی ئەو فیلمەی Fantastic Four ا دەرکەوێ، چونکە زۆر پێویستە، لەبەرەوەی دوای ئەو فیلمەی Fantastic Four یەکسەر ئەڕۆینە سەر فیلمی Avengers Doomsday. بۆیە بەڕای من دۆکتەر دوومەکەی ڕۆبەرت داونی جونیەر لە فیلمی Fantastic Four ا دەرکەوتنێک، cameo یەکێ بێ. ئەمە تەنها پێشبینی خۆمە و هەستەکەم لە credit scene ەکە ئەبێت. ئەنجا جەماعەت، دواتر لە پانەڵەکە فیلمی Thunderbolts مان هەیە کە لەوێش دیمەنێکی Thunderbolts یان پیشانی ئەو خەڵکەیاوە کە بە تایبەت لەوێ ئامادە بوون، بەڵام ڕاستێکی تا ئێستا leak نەکراوە، کەسم نەبینیوە record ی کا و بڵاوی کاتەوە. بەڵام وەکو باس دەکرێ لەو دیمەنە شتی زۆر باشی تیا بووە و جیاواز لەوە دەرئەکەوێت کە فیلمێکی زۆر جیاوازی مارڤڵە و ئێستا cast ەکەیتان پێ ناسێنم و پێتاڵم کێی تیا بەشدارە و کورتەیەکتان پێڵم لە چیرۆکەکەی. ئەمە و کارەکتەرانن کە لە فیلمی Thunderbolts ا بەشداریەکەن و هەر هەمویان anti-hero ن. ئیترەوە تا ڕێد گاردنی تایە، یەڵینای تایە، بەکی تایە، U.S. Agent ی تایە و جەماعەتی هایدرای تایە. بۆیە هاوڕێیان، ئەمەش فیلمێکی زۆر زۆر باشە بێ و فیلمێکی جیاوازە بێت. ئەنجامەش ئەو کاتەیە کە هاتنە سەر stage ەکەی Comic Con، هەموو cast ەکە بانگ کران. و جیاواز لەوە ئەوەش دەیڤد هاربۆرە ئەوی ناو Stranger Things بکە بە ڕۆڵی ڕێد گاردێن لێرە بەشدارە. ئەو بە جلەکەی کارەکتەرەکەیەوە هاتبوو بۆ ناو قاعەکە و تۆزێ نوکتە و قسەی هەزەلی کرد، وتی ئیمێڵم ناردووە بۆ هەموویان کە بە حساب بە جلی کارەکتەرەکانەوە بێن، چونکە Comic Con ە، بەڵام فێڵیان لێکردوم، تەنها من لەبەرم کردووە. هەروەک بینیتان ئەو کارەکتەرانە لە فیلمی Thunderbolts ا بەشدارن و کورتەی چیرۆکەکەی ئەم فیلمە باس لەوەکە کە حکومەتی ئەمریکا چەند anti-hero یەک کۆکەنەوە ئەیان نێرن بۆ ئیشێک بۆ ئەوەی کە بۆیان جێبەجێ بکەن. و ئەم فیلمەش لە ساڵی 2025 لە پێنجی پێنج نمایش ئەکرێت لە سینەماکانی جیهان. بەجدی ساڵی 2025 بۆ fan ەکانی مارڤڵ زۆر زۆر تایبەتە بێ، لەبەروی سێ فیلمی زۆر زۆر گرنگی تیا بێ. جا تۆ سێرکەن بەپێی فیلمەکە light ەکەشە گۆڕین، زۆر جوانە، reference ین بە فیلمەکان. دوای ئەوە لە پانەڵەکە کۆتا شت فیلمی Captain America Brave World مان هەیە، Brave New World، ئەوەی کە ڕۆژە reaction ی trailer ەکەیم بۆ پۆست کردن و لێەوە هەنێ زانیاریشم یانێ، واتە ئەوەی کە لەوێش وتراوە زۆر تازەی تیا نییە، شتی تازە، بەڵام ئەوە بوو کە دیسان دیمەنی نوێیان پیشان ناون کە بۆ ئێمە نییە، بۆ خەڵکانەیە لەوێ دانیشتون، جارێ بڵاویش نەکراوەتەوە. لە دیمەنەکە پیشانیان کە ڕۆس چۆن ئەبێ بە ڕێد هۆڵک و جیاواز لەوە. لە کۆتاییا ڕۆڵەکەی جیانکارلۆ ئێسپۆسیتۆ ئاشکرا کرا، کە ڕۆڵی سایدوایندەر بەرجەستەکە لە فیلمی Captain America Brave New World. سایدوایندەر کارەکتەرێکی خراپەکارە کە ڕێکخراوێکی خراپەکاری هەیە سەرکردایەتی ئەوانەکە بە ناوی Serpent Society. بەڵێ جەماعەت هاتینە کۆتایی ڤیدیۆی ئەم جارەش، هیوادارم بە دڵتان بووبێ کە ئەزانم ڤیدیۆیەکی زۆر جیاواز بوو و پێخۆشحاڵە بم ئەگەر بینێرم بۆ هاوڕێکانتان و subscribe لە بیر مەکەن، چونکە بەجدی ئەم ڤیدیۆیە هەر وەکو لە سەرەتاوتم بۆ من زۆر زۆر گرینگە، ماوەیەکی زۆرە چاوەڕوانم کە بتوانم ئاوا لە یوتوب ئەم شتانەتان بۆ باس کەم، لە کاتێکا جاران هەر بە پۆست و بە نووسین و وێنە ئەمان کرد، بەڵام هیوادارم ئەم شێوازە تازەیەتان بەدڵ بێ. لە comment ا ڕای خۆتانم لەسەری بۆ بنووسن، لەسەر فیلمەکان بێ، لەسەر ڤیدۆکە بێ، لەسەر هەرچیەک بێ. بۆیە هیوادارم پشتگیریم بکەن و ئەم ڤیدیۆیە بۆ زۆرترین هاوڕێ بنێرن، چونکە بەجدی حەزەکەم زۆرترین view هەبێت لەناو ڤیدیۆکانما. جایتر من زانیاریی زۆر باشم هەیە لەسەر مارڤڵ، ئەتوانم بڵێم ئەزموونی من زیاتر لە مارڤڵایە وەک لە هەر جیهانێکی دیکە و هەر فیلم و زنجیرەیەکی دیکە. بۆیە با بەیەکەوە بینەری فیلمەکانی مارڤڵ بین، لەگەڵ منا بن بەیەکەوە شتەکان شیەکەینەوە، theory دانێین تاو کاتەی فیلمەکان ئەبینین چێژێکی زۆر زۆر تایبەتی لێ بینین. بەم شێوەیە ئێوە زۆر زۆر خۆشەویستن، تا ڤیدیۆیکە خواتان لەگەڵ.